بەناوی خوای گەورە و میهرەبان بینەرانی خۆشەویست جوانترین سڵاوتان لێبێت لە بەرنامەی ئەم جارەی ئەندازەماندا باسی یەکێک لە وێستگەکانی بەرهەمێنانی کارەبا دەکەین ئەویش وێستگەی سلێمانی لە چەمچەماڵ. پێشەکی بەخێرهاتنتان دەکەم بۆ وێستگەی کارەبای سلێمانی غازی سلێمانی لە چەمچەماڵ وێستگەکەمان 1500 مێگاوات توانای بەرهەمێنانی کارەبای هەیە یەکەم یەکەمان لە ساڵی 2009 کەوتە کار کە بە جۆری simple cycle واتە بە جۆرێکی بەس بە غاز کە ئیش ئەکا غاز و بە gas oil یەکەم قۆناغی یەکەمیان کە لە 2007ەوە دەستی پێکرد بە بنیادانی ئەم وێستگەیە لە 2007ەوە چوار یەکە بوو بریتی بوو لە چوار یەکەی غازی بەرهەمی هەریەکی یەک لەو یەکانە توانای بەرهەمێنانی 125 مێگاواتیان هەیە 125 مێگاوات دوای دوای کۆتایی قۆناغی یەکەم کەوتینە قۆناغی دووەمی چوار یەکەی تریشمان ئیزافە کرد کە ئەویش بە هەمان شێوە توانای بەرهەمێنانی 125 مێگاواتی هەیە بۆ هەر یەکەیان واتە گەیشتە 1000 مێگاوات 1000 مێگاواتەکە بەرهەمێن هێنین بە بە جۆری سوتەمەنی ئێمە بەکارێنین کە سوتەمەنی غازی سروشتی لەگەڵ گازۆیل بەکاردێنین بە هەردووکی بەتوانی کە بەکاری بێنین جۆرێکی کەشمان هەیە کە ئەمە تەکنۆلۆژیەکی تازە بەکاریەت لە لە عالەمە کە ئەتوانی بە تێکەڵە بە mix ئێمە پێڵێن mix fuel واتە بە تێکەڵ یعنی ئەگەر ئەو غازەمە تا غازەکە هەبێت غاز بەکارێنین بەس ئەگەر غازەکە بەشی نەکرد ناچارین کە بە گازۆیل بەکاربێنین ئەو گازۆیلە جاری وایە زەختی غازەکە کفایەت نییە بۆ ئیشپێکردنی یەک یەکەی کاملی بەڵام تو ئەتوانین ئەتوانین بە تێکەڵە لە غاز و لە غازەکە یەکە یەکی تریش ئیش پێ بکەین ئەوە کە تەکنۆلۆژیایکی تازەیە کە بەکاریەت لای ئێمەش بەکار هاتووە و بەکاری دێنین بۆ بەرهێمانی ئەو هزار مێگاواتە ئەجا قۆناغی دوای تریشمان کە ئێستا ئێوە کە هاتوون هێشتا ئەمە لە کۆتایی یاین هێشتا تەواو نەبوو بە کاملی بەڵام یەکێکیان کەوتە ئیش بە جۆری combine cycle combine cycle واتە ئەوەیە کە ئێمە ئەم ئەم simple cycle ە واتە ئەم دەورەی کە بەسیتە کە ئێمە هزار مێگاواتی بێ بەکارێنین بە سووتە بە بەکارهێنانی سووتەمەنی واتە غاز بێ یا یا گازۆیل بێ غازێکی گەرمیەکی زۆر کە ئەڕوا بەبێ ئیسفادە کە ئەڕوات هەم ژینگەش پیس ئەکات هەم تاقەیە کە وزەیەکە کە هیچ ئیسفادەی لێ ناکرێت ئەجا ئەم هاتوینەتەوە بەکارهێنانی ئەو وزەیە جارێکی کە بۆ بەرهەمێنانی کارەبای تر بە شێوەی combine cycle بەو شێوەیە پێی ئەڵێن combine cycle ئەو combine cycle ە پێویستی بە هیچ سوتەمەنێکی تر نییە واتە هیچ سوتەمەنیی کە بەکار نایەنین بۆ ئەو بەرهێمێنی 500 مێگاواتی تر کە ئێمە پێی ئەگەینە 1500 مێگاوات کە کە وێستگەکەمان بریتە لە 1500 مێگاوات ئێمە 500 مێگاواتی تر بەرهەم دێنین لە لە وزەیە و لەو گەرمیە و هەڵمیە کە دەر گەرمیەکە دەرئەچێ لە ناتیجەی ئەو غازاتە کە ئەسووتێ لە simple cycle ەکەوت کە دەورەی بەسیتی پێی ئەڵێن کە جارێک کە بەکاریێنینەوە boiler و سیستمی تەکنۆلژیای تازە بەکارێنی کە دوایی ئێشنی ئیشەڵە تەفاسیلەوە لەگەڵ مهندسەکانە بۆتان باسەکەن کە چۆن چۆنی بەکاریەت و چۆن چۆنی ئیش ئەکات کە 500 مێگاواتی تر بەرهەم دێنین بە دوو تۆرباینی تر دوو تۆرباینی تر کە هەر بە هەڵم ئەمجارا بێتەوە بە ئاوی بە boiler ئەو غازە کە ئەچێتەوە boiler گەرمەکات و تۆرباینی تر کە ئەمانە بە جۆری پێی ئەڵەن steam turbine کە بەکاریێت steam turbine کە بەکاریێنین ئەنج 500 مێگاواتی تر بەرهەمێنین. ئێرە وێزگەی کارەبای سلێمانی غازی 1500 مێگاواتی لە چەمچەماڵ. ئەلەم ژوورەیە ئەمە ژووری CCR ە control room ە لێرەیە کۆنتڕۆڵی هەر هەموو مەحەتە ئەکەین ئێمە مەحەتەکەمان پێکهاتووە لە هەشت تۆرباین هەشت تۆرباینی گاز تۆرباین ئەم گاز تۆرباینانە frame nine ە GE یە سیستمی تۆرباینەکان سیستمی کارەبایەکەشمان ABB یە. لێرەیە ئێمە ئەم هەشت تۆرباینە هەر دانەی 125 مێگاوات بەرهەم دێنێ بە دوو جۆر سوتەمەنی کارەکە natural gas و گازی سروشتی هەروەها گازی دیزل ئێمە سەرەتا دایمەن لەسەر natural gas بەکاریان دێنین. تۆرباینەکان سەرەتا تەمان ئەو natural gas ە کێلۆ کەلەریەک دروستەکە ئەوانە ئەبێتە هەڵ گەرمیە کە تۆرباینەکانی پێ ئەسوڕێنێتەوە کەفای ئەم تۆرباینانە نزیکەی 132 ئێمە لە هەڵمی ئەم تۆرباینانە دوو steam turbine پێک دێنین ئەو دوو steam turbine ە کەفایی مەحەتە ئەگەیەنێتە نزیکەی 60%. خۆتان ئەو steam ە دروست ئەکەن لێرە بە boiler؟ بەڵێ لە ڕێگای exhaust گازی گاز تۆرباینەکان boiler مان داناوە هەشت boiler هەر گاز تۆرباینێک boiler ێکی لەسەرایە steam دروستەکە هەر چوار گاز تۆرباین بۆ یەک steam turbine دانراوە هەر steam تۆرباینێک 250 مێگاوات بەرهەم دێنێ ئێستا تەقریبەن تەواو بووە، بلۆکی دووەم لە ئیشایە، ئێستا نزیکەی 240 مێگاوات بەرهەم دێنێ لە سەر بلۆکی دووەم. ئێمە دابەشمان کردو سەر دوو بلۆک، بلۆکی یەک و بلۆکی دوو. بلۆکی یەک پێکهاتووە لە چوار تۆرباین لە یەکەوە بۆ چوار لەگەڵ steam تۆرباینێک. بلۆکی دووەمیان لە پێنجەوە بۆ هەشت لەگەڵ steam تۆرباینی ڕەقەم دوو. ئێمە بە نسبەی بەرهەمهێنانی کارەبا لە ڕێگای تۆڕی شەبەکاتەوە کە ئەو شاشەیە هەرچی داتا و شتمانەیە ئەلێوە دەرەکەوێ بە 132 kV ئەینێرینە دەرەوەی وێزگەکەمان بە نسبەی ئەم شاشەیە لێرەیە لێرەیە پاکردنەوە و separate کردنی ئەو غازەی کە دێ بۆمان لە مەنتقەی قادر کەرەمەوە لە ڕێگای کۆمپانیای داناغازەوە ئەلێرەیە گەرم ئەکرێت separate ئەکرێت تا ئەو دەرجە حرارەی کە بۆی دیاری کراوە بۆ تۆرباینەکان خۆی ئامادە کراوە یان بە شلیە خۆتان لێرە نا بە تقریبا ئەتوانی بڵێ بە شلی بە compress کراوە جا ئەلێرەیە ئێمە pressure ەکەی دائەگرینە ئەو pressure ی کە تۆرباینەکە پێویستی پێیەتی پاک ئەکرێتەوە separate یش ئەکرێ هەرچی ئاو پیسی لەناوە هەبێ دەر ئەکرێ ئاخر مەرحەلەی گەرم ئەکرێ تا 34 پلەی گەرمی دوای ئەوە چێتە سەر تۆرباینەکە لە تۆرباینەکانە ئیشەکە ئێمە لێرەیە بۆ نیزامی کۆنتڕۆڵ کردن و مراقەبە کردنی مەحەتەیە سیستمی DCS مان هەیە کە ئەم شاشەیە و ئەم مەنزومەیە. ئەلێرەوە تۆ هەموو مەحەتە ئەبینی. کۆنتڕۆڵی هەر هەموو مەحەتە ئەکەی، ئیش پێکردن و چاودێری کردن. ئەلەمانەیە ئەم شاشانە هەر لە هەر شاشەیەکەوە ئەتوانی بچیتە هەموو شوێنێک لە مەحەتەوە جا دابەشمان کردووە بەم عەدەد زۆرە کۆمەڵی operator لێرە دائەنیشن کۆنتڕۆڵی ئەو شتاناکەن ئەگەر تەماشای ئەو شاشەی ئەخیریش بکەی ئەوەیان هەرچی شتێکی تەبیعی نەبێ ئێمە لەوێ alarm مان بۆ دێ ئاگدارکردنەوەمان بۆ دێ لەسەر بەڵێ تایبەتە بۆ بۆ alarm هەرچی شتێکی abnormal بێ تەبیعی نەبێ ئەلەوێ بۆمان دێ operator action وەرەگرێنە سەریا جا ئەم شاشانە هەر یەکە و کۆمەڵێ page ی تیا هەیە operator ی ئێمەیە لێرە ئەو page انە check ەکەم بە بەردەوامی کۆمەڵێ داتاشمان خستووەتە بەردەمیان لەو شاشە گەورەکان ئەوانە بەردەوام ئەیبینن داتای گرنگن مەسەن بۆ مثال ئێستا مێگاواتی تۆرباین مێگەڤاری تۆرباین، exhaust temperature ی ئەو گەرمی کە دەرئەچێ لێی، هەروەها vibration ش. ئەمانە شتی ئەساسین لە تۆرباینە، بەردەوام ئەبێ لە پێش چاوی operator ا بێ. تەمان ئێمە ستافی operator مان نزیکەی 100 کەس ئەبن. نزیکەی بۆ ئەم مەشروع تازەش 25 هندیمان هێناوە. ئەم هندیانە خبرەیەکی زۆریان هەیە لای کەمەوە. ئیختیساسیان چیە؟ بۆ ئەو کەسانەی کە لێرە ئیشەکەن ئیختیساسیان چییە؟ ئیختیساسیان operator ە. operator پێک هاتووە لە مهندسی کارەبا بێ یا میکانیک بێ یا کۆنتڕۆڵ بێ. ئەوەی کە لە operator ە ئەبێ هەر هەموو شتە بزانێ. تەبعەن ئێمە سەرەتا کاتێک کە یەکێ دائەمەزرێ لە مەحەتەیە ئەندازیار بێ یاخود خەریجی پەیمانگاکان بێ دێ لە لای ئێمە یەک مانگ ئێمە دەورەی بۆڵێنەوە لە خلالی ئەو مانگەیە ئەبێ ئەو شتانی کە بوویمان دیاری کردووە هەر هەمووی فێر بێ. تاقیکردنەوەیەکی بۆ ئەکەین ئەبێ کەمترین نمرە 80 لە سەتا بێنێ لە 80 کەمتر بێنێ ئەوە دەرنەچووە بۆی دووبارە ئەکەینەوە تا سێجار لە سێجارەکە بەولاوە تر دەرفەتی نامێنێ ئێمە ئەوەیشی کە دێ لە دوای ئەوەی کە ئەم خولەی بۆ کەینەوە ئەینەرین بۆ site لەگەڵ یەکێکە کە مەسەن خبرێکی باشەیە بۆ ماوەی سێ مانگ لەژێر چاودێریا بێ هەتاکو شتەکان ئاشنا بێ بە تەواوەتی چونکە ئێمە مەنتقەی غازمان هەیە مەنتقەی گەرمیمان هەیە شتی ڤۆڵتی بەرزمان هەیە ئەبێ بە وریایی ئەو کەسە بچێتە ئەو شوێنانە ئەبێ زۆر ئاگدار بێ بە لەبەرەوە ئێمە ئەو کەسێک کە تازە دێ دوای دەورەکەی بۆ ئەڵێینەوە هەموو شوێنێکی پێ ئاشنا ئەکەین هەموو سیستمەکانی بۆ ڕوونەکەینەوە لەگەڵ چاودێرێکە ئەچێتە site ئەتوانم پێت بڵێم دوای شەش مانگ من بەرهەمی لێ وەرەگرم دوای شەش مانگ من ئەتوانم سوودی لێ ببینم ئەو کاتە ئەتوانێت تەنیا خۆی بچێتە شوێنەکان و چاودێری شوێنەکان بکە هەردوو تۆرباین operator ێکی لەسەرایە ئەمە بە نسبەی تۆرباینەکان منطقەی شەبەکاتش هەمان شت operator ێکی هەیە منطقەی ئەو شوێنانی کە با بڵین یارمەتی دەری تۆرباینە بۆ ئیش پێکردن ئەوەش تەکنیسیەنێکی لەسەرایە monitor و ئیشپێکردنی ئەو شوێنانە ئەکا. بۆ نمونە ئەگەر alarm ێ لەم جیهازەوە ڕووبا بۆ لەو شاشەوە alarm ێ دەرکەوێ بەڵێ ئێوە چی ئەکەن؟ بەتە alarm تا ئەلام جیاوازی هەیە. ئێمە لێرەیە سیستمەکانمان زۆری بە main و standby هەیە. مەسەن تۆ شتێکت کە alarm هاتە سەریا و کێشەی تیا هەبوو ئەتوانین بیکەینە سەر بەدیلەکەی ئەگەر خۆی بە ئۆتۆماتیکیان نەچێتە سەر بەدیلەکەی کاتێک کە چووە سەر ئەو شتە ڕوویدا و alarm ە check ی alarm ەکەکەین ئەگەر مەجای تیا هەبێت کە مەسەن تەجیل بکرێت جەماعەتی صیانە چارەسەری بکەن ئەوە ئێمە ئەیخەینە سەر standby ەکە و ئەکشنی تەواتی بۆ وەرەگرێت هەندێ alarm هەیە ئەبێ یەکسەر ئەکشنی بۆ وەرگری زۆر شتەیە هەندێ alarm ش هەیە alarm ی ڕاستەقینە نییە حەقیقی نییە تەنها ئەکشنێکی بەسیتی ئەوێ بۆی ئەکەی reset کردنە ئەو شتانەیە ئەگەڕێتەوە normal. ئەم شاشانە زۆربەیان یەک ئیشەکەن یان هەر یەکەیان ئیشی جیاوازە؟ ئەتوانی بڵێی ئێمە سەر لێرەیە دوو جۆر شاشەمان هەیە شاشەیەکمان هەیە تایبەتە بە شەبەکات ئەوە بەس تەنها بۆ شەبەکاتە ئەم شاشەکانی کە ئەمانەش دوو جۆری تیا هەیە یەکێکیان ئەمە تایبەتە بە تۆرباین ئەمە خاص بە تۆرباینە ئەمەیان ئەمانەی کە تۆرباینی شەبی نییە بەڵام شتی کەش. لێرە جگە لەوەی کە بە غاز کە کارەبا بەرهەمێنرێت بیر لەوە نەکراوەتەوە بۆ نمونە لە سەرچاوەی ئاو بۆ نمونە سەرچاوەی ئاوی دوکان یان شوێنێکی تر بتوانرێت سوودی لێ وەرگرێت بۆ بەدەستهێنانی کارەبا؟ ئێمە تۆرباینەکانمان جۆری گاز تۆرباینە. ئەو تۆرباینانەی کە بە سەرچاوەی ئاو کارەکەن تۆرباینی جیاوازن. لەبەرئەوە ئێمە ئەم تۆرباینانەی ئێمە تایبەتە بۆی کە بە سوتەمەنی تایبەت ئیش بکە ئەوش سوتەمەنی گازی سروشتیە یاخود ئەتوانی بە دیزل سوتەمەنی دیزل واتە بە گازی کە ناسراوە لە لامانە بەوەش ئەتوانین ئیش پێ بکەین بەڵام ئەوە شتێکە هەم بۆ ئێمە باش نییە هەم بۆ حکوومەتیش زۆر مکلفە. بە گازی سروشتێکە power ی زیاتر پێدا لە هەمان کاتشا پاکە کێشەی زۆر زۆر کەمترە هەرزانتریشە بە تەکید بۆ بە یعنی ئێمە پێمان خۆشە بە گازی سروشتی ئیش پێ بکەین هەرچەنێ ئێستا ڕێنمایمان باتوە تەنها بەس بە گازیش پێ بکەین ئەوە بۆ ئێمە و بۆ تۆرباینەکان بۆ حکوومەتیش بەڕای من باشترە کار لەسەر ئەو شتە بکرێ هەموو تۆرباینەکان بە گازی سروشتیش بکەن بە تایبەتی گازی سروشتی ئێمە زۆر زۆر quality بەرزە ئەو power ەی کە پێتەدا زۆر زۆر باشە وابزانم گازێکی زۆریشمان هەیە ئەتوانین سوودی لێبین بەو شتە. سەرەتا ئێمە وەک بەشی چاکردنەوە بەشی چاکردنەوەی وێزگەی کارەبای سلێمانی غازی پێک دێ لە سێ بەش ئەویەکە ئەویش بەشەکانی کارەبا بەشی چاکردنەوەی کارەبا بەشی چاکردنەوەی میکانیک بەشی چاکردنەوەی کۆنتترۆل ئەمە سێ بەشی سەرەکی وێزگەی کارەبای سلێمانی غازیە کە ئێمە ئیشەکەین لەسەر ئەو کێشانەی کە ڕۆژانە ڕووبەڕوومانە بێتەوە ئامانجی بەشی چاکردنەوەی بەشی چاکردنەوە بە شێوەیەکی گشتی ئامانجمان کەمکردنەوەی ئەو ڕووداوانە یان ئەو کێشانەیە کە ڕۆژانە لە کاتی ئیشکردنی یەکەکانی وێزگەی کارەبای سلێمانی غازیا ڕووئەدات بۆ ئەوەی یەکەکانمان بەردەوام بەردەوام بێت لە کارکردن ئێمە ڕۆژانە بەپێی پرۆگرامێکی تایبەت بەپێی بەرنامجێکی تایبەت کە ڕۆژانە ئێمە تەرتیبەکەین هەڵسین بەش چارەسەرکردنی و کێشانەی کە ڕۆژانە ڕووبەڕوومانە بێتەوە بۆ ئەوەی نەگاتە ئێمە بەڕاستی سێ شێوازی چاکردنەوە سێ شێوازی چاکردنەوەمان هەیە یەکێکیان کە پێڵێن preventive maintenance واتە سیانەی وقایی پێش ئەوەی بگەینە حاڵەتی کێشەکە ڕووبدا ئێمە ڕۆژانە چێکیەکەین پشکنینی بۆکەین بۆی نەگەینەوە حاڵەتی کە تووشی کێشەیەک بین کێشەکە قورستر بێ دووهەمیان پێڵێن corrective maintenance corrective maintenance واتە کێشەیەک ڕوویدا و دەبێت چارەسەری بۆ بکەین سێهەمیان پێڵێن outage کە سیانەیەکی دەوریە ئەوە بەپی کاتژمێری ئیشکردنی یەکەکانمان ئێمە کاریان لەسەرەکەین بەپێی هەر کاتژمێرێک بۆ هەر قۆناغێک ئێمە شێوازێکی چاکردنەوەمان هەیە واتە شێوازێکی سیانەمان هەیە بۆیە ئێمە لەسەرم ئەساسە ئیشەکەین بە بۆک وتم بەپێی پرۆگرامێکی تایبەت بۆ هەر سێ بەشی کارەبا میکانیک میکانی کارەبا کۆنتترۆل لەسەر پرۆگرامێکی تایبەت ئیشمان هەیە. شوێنێکتان هەیە لێرە ناوی سیانە بێ عنی بۆ نە ستافێکی بەڵێ ستافێکمان هەیە کە پێگاتووە لە سێ وەکو وتم سێ بەش کە مدیرێکمان هەیە پێڵەن maintenance manager واتە بەڕێوەبەری گشتی چاکردنەوە کە بەڕێوەبەری هەرسێ بەشی کارەبا میکانیک کۆنتترۆڵە لەگەڵ سێ ڕئیس قیسم واتە سێ سەرۆک بەش کە سەرۆک بەشی میکانیک کارەبا کۆنتڕۆڵ زائیدەن لەگەڵ ستاف هەر هەر بەشێک ستافێکی تایبەتی خۆی هەیە لە تەکنیکیەکانمان لەگەڵ مهندیسی تایبەتی خۆمانمان هەیە و شێوە شوێنێکشمانەیە کە پێڵن وەرشەکە لە داهاتوو ئەتوانن بیبینن وەک لای جەنابتان ئاشکرایە وێستگەی کارەبای سلێمانی غازی لە قۆناغی یەکەم و دووهەمە یەکەم و دووهەم و سێم پێکهاتووە لە هەشت یەکەی غازی ئەم یەکە غازیانە بە دوو شێوازی سوتەمەنی کارەکەن شێوازی یەکەمیان کە پێڵێن natural gas کە ئێمە سەرەکی و پشتی پێبەسین شێوازی دووەم کە پێڵێن liquid fuel gas کە بە شێوازەکەی خۆمان گازە گازەکە ئەمە بە شێوەیەکی standby ئێمە پشتی پێبەسین لە حاڵەتێک لە حاڵەتێکی پێویستە کە پێویست بکە یان زەختی غازمان کەم بێت بتوانین ئەتوانین بە ئیسفادە یان سوود لە گاز وەرەگرین ئەمەش لەبەر هۆکارێک لەبەر دوو هۆکارە هۆکاری یەکەمیان ئەوەیە کە کولفەیەکی زیاتر کولفەیەکی زیاتر ئەوێ هۆکاری دووەمیش ئەوەیە کاتی سیانات بۆ ئێمە زیادەکە و کولفەیەکی زیاتری تێچێ بۆیە ئەم دوو شێوازە بە دوو ئەم دوو شێوازە سوتەمەنیە بە دوو جۆری جیاواز بە دوو شێوەی جیاواز دەستمانەکەوێ یەکەمیانەوەیە کە ئێمە وتمان natural gas ە کە natural gas واتە غازی سروشتی ئێمە لە ڕێگەی دانا غازەوە یان لە ڕێگەی کۆرمۆرەوە بۆمان دێت بە شێوازی pipe بۆمان دێ بۆری بۆمان دێ دێتە ئێرە کە ئێمە پێڵێن ئەم منتیقە پێڵێن natural gas ئەم شوێنە تقریبا وەک شوێنی filtration لەگەڵ زایدن بەرزکردنەوەی پلەی گەرمی بۆ ئاستێک کە ئێمە پێویستمانە لە یەکە غازیەکانە بەکاری بێنین. ئەوە پایپی ڕئیسی، بۆری ڕئیسیە کە بۆمان دێ لە دانا غازەوە دێتە ئێرە. لێرە پێک دێ لە دوو بەش، بەشێکیان کە پێی ئەڵێن filtration ە بۆ ئەوەی ئەو شێوازە ئەو شلە زیادەی کە لەگەڵ غازەکە دێت کە ئێمە پێویستمان پێ نییە filtration ی بۆ بکەین، واتە پاکی بکەینەوە و غازێکی پاکمان دەست بکەوێت بۆ ئەوەی لە یەکە غازەکان بەکاری بێنین. دوایەوەی کە لە filtration دەرچوو، کە لە فلتەر دەرچوو، ئێمە پێم شێوازێکمان هەیە کە پێڵێن boiler. ئەم boiler ە بەکاری دێنین بۆ گەرمکردنەوەی، بۆ گەرمکردنی ئەو غازە، چکۆ ئەو غازە کە بۆ ئێمە دێ لە داناغاز بە دەرەجەیەکی حرارەی، بە دەرەجەی گەرمی نزم بۆمان دێ. ئێمە پێویست ئەکا بۆ ئەوەی احتراق لە یەکە غازیەکانمان بە باشی ڕووبدا، پێویست ئەکا دەرەجەی حرارەی غازەکە بەرز بکەینەوە. بۆیە ئەم بۆم boiler انە کە ئێمە boiler مان هەیە، بۆ هەر قۆناغێک boiler مان هەیە، بەم boiler انە لە ڕێگەی ئاوی گەرمەوە کە ئێمە بە بەڕ لە ڕێگەی ئاوی گەرمەوە غازەکە پلەی گەرمای بەرزەکەینەوە. بۆی وەکەوەی وتم ئاماژەم پێیدا قۆن شێوازی احتراق لە یەکە غازیەکانمان بە شێوەیەکی باش ڕووبدا. دوایەوە کە پلەی گەرمیمان بەرز کردەوە filtration مان بۆ کرد، دێتە قۆناغی دوای ئەوە کە پێڵێن regulation، واتە تەنزیمکردنی زەخت، بۆ ئەوەی چکۆ ئێمە بەڕاستی بە دەرەجێکی حرارەی پێویست لەگەڵ زەختێکی پێویست پێویست ئەکا ئێمە ئەو غازە بگەێنینە یەکە غازەکان. لێ کە تەنزیمی زەختەکەمان کرد ئۆتۆماتیکی لە ڕێگەی pipe ەوە ئەگوێزرێتەوە بۆ یەکە غازیەکانمان، کە یەکە غازیەکانمان پێش پێگاتووە لە 8 یەکەی غازی. ئەمە کە باسمان کرد natural gas ە، واتە غازی سروشتی. ئەو pipe ی کە ئەو غازەی پیاە تووشی هیچ کێشەیەک نایە، بۆ نمونە corrosion یان هەر سیفەتێک؟ خۆی پێشتر treatment ی بۆ کراوە، واتە معالەجەی بۆ کراوە، بۆ زەمەنێکی زۆر، بۆ زەمەنێکی زۆر پێویست ناکا. بەڵام وەک پێشووتر ئاماژەم پێیدا ئێمە بەرنامجمان هەیە بۆ صیانات، ئەوەی کە وتم preventive maintenance مان هەیە، واتە صیانەی وقائی، لەگەڵ corrective مان هەیە، لەگەڵ outage مان هەیە کە ئەم outage ە واتە بەرنامەجمان بۆ داوە، planning مان بۆ دانەوە بەپێی ئەو بەپێی ئەو ڕیکو بەپێی recommendation ی ئەو manufacturer ی، واتە ئەو مصنعی کە دروستی کردووە. ئێمە صیانات ئەەکەین بۆچی؟ بۆ equipment ەکان و ئامێرەکانمان کە لەو شوێنانەیە، واتە پێش ئەوەی بگاتە ئەوەی کە کێشەیەکی گەورەی ڕووبدا، ئێمە بەپێی بەرنامجێک کە هەمانە، بەپێی سەعاتی ئیشکردن، بەپێی ئەو شێوەی کە مەسنەعەکە دروستی کردو پێمان ئەڵێ لە document ا، ئێمە سیاناتی بۆکەین پێشەوەی بگاتە ئەو حاڵەتەی کە جەنابت باسیەکەی. دوای ئەوەی کە پەستانی غازەکە و پلەی گەرمی غازەکە بە شێوەیەکی ڕێک و پێک تەنزیم کرا، چ قۆناغێکی تر دەست پێکا؟ وەک ئەوەی کە باسمان کرد دوای قۆناغی پاککردنەوە و گەرمکردن و تەنزیمکردنی پەستانی غازەکە و لە ڕێی pipe ەوە ئەگوازرێتەوە بۆ یەکە غازیەکانمان کە وەکو وتم پێکهاتووە لە 8 یەکەی غازی، بۆ هەر یەکەیان بە بۆری تایبەتی خۆی هاتووە کە دوای ئەو وەکو وتمان تەنزیممان کرد دێتە ئێرە کە قۆناغی کۆتایی پاکردنەوەی غازەکەیە، بۆی دڵنیا بین کە هیچ شێواز کە هیچ پیسیەک یان هیچ شلەیەک لەگەڵ غازەکان ناچێتە وەحدەکان دێتە ئێرە. ئەڕوایان بە چەند فلتەرێکە؟ وەکو وتمان لە GRS ئێمە فلتەرێکمان هەیە پاکیەکەینەوە، دوایی دێتە ئێرە فلتەری دووەممان هەیە. ئەم فلتەرە کۆتا شوێنی پاکردنەوەی غازەکەیە کە ئێمە غازەکە بە تەواوی پاکەکەینەوە ئەینێرین بۆ یەکە غازیەکانمان کە بۆ ئەوەی یەکە غازیەکانمان کار پێ بکەین. بۆ کارپێکردنی یەکە غازیەکانمان ئێمە پێویستمان دوو بە دوو شتی سەرەکی هەیە، یەکەمیان سوتەمەنیە، دووهەمیان هەوایە. وەکو وتمان سوتەمەنیەکە بۆ شێوەی کە پێشووتر باسمان کرد دەستمانەکەوێت. هەواکەش شوێنێکمان هەیە پێی ئەڵێن filter house کە فلتەری تایە، ئەو هەوای جەوی تایە، ئەو هەوای جەو وەرەگرین بە فلتەرەکان پاکەکرێتەوە، داخلێکەین لە کۆمپرێسەر بۆ ناو کۆمپرێسەر. کۆمپرێسەرێکمان هەیە، ئەم کۆمپرێسەرە 7 stage ە یان 17 قۆناغە بۆ بەرزکردنەوەی پەستانی ئەو هەوایی کە ئێمە لە جەو وەریەگرین. ئەمەش لە یەک باڕەوە بۆمان ئەکاتە 10 بار بەپێی ئەو load ەی کە ئەکەوێتە سەر generator ەکەمان، بەپێی ئەو حملەی ئەو load ەی کە ئەکەوێتە سەر generator ەکەمان ئەگۆڕێ. بۆ کۆنتڕۆڵکردنی ئەو هەوایی کە داخلی ناو کۆمپرێسەر ئەبێ بەوابەیەکمان هەیە یان درگایەکمان هەیە، یان ئەتوانین لە ڕێگەی لە ڕێگەی پەڕەوە کۆنتڕۆڵی ئەو هەواکەین کە پێی ئەڵێن IGV. بەپێی ئەو load ەی کە ئەکەوێتە سەر generator ڕێگە ئەدا بە هەوا بۆی بچێتە ناو کۆمپرێسەر و زەختی بەرزەکاتەوە بۆ 10 بار. کەواتە هەواکەمان دەستکەوت و خەتی غازیشمان هەیە، غازەکەشمان پاک کردەوە. ئێستا وەحدە ئامادەیە بۆ ئەوەی سووتان ڕووبدات، سووتان ڕووبدات بۆ ئەوەی بتوانین power بتوانین وزەی کارەبا بەرهەم بێنین. پێویستمان بە پلەی گەرمی چەند ئاوێ بۆ سووتاندنی ئەو بۆ پلەی گەرمی غازەکە تەقریبەن ئێمە پلەی گەرمی غازەکەمان تەقریبەن دەبێت لە 35 بۆ 40 دەرەجە حەرارە بێ و زەختی هەواکەشمان دەبێت 10 بار بێت کاتێک کە داخلی ناو بۆ ناو غورفەی احتراق واتە ژووری سووتانە بێ ئێمە spark plug مان هەیە plug مان هەیە کاتێک کە هەواکە ئەڕوا لەگەڵ غازەکە ئەڕوا spark ئەکات واتە جەدحەیەکەکە ئاگر دروسە بێت لە بیدایەتەوە ئێمە کە بە دەست پێکردن بۆ ئەوەی چکە بۆ دروست بوونی کارەبا ئێمە پێویستمان بە دوو شتی سەرەکی هەیە یەکەمیان سوڕانێکە خولانەوەی shaft ێکە دووهەمیان power ێکی DC یە ڤۆڵتەیەکی DC یە ئێمە لەم ڕێگەیەوە کە لە بیدایەتەوە بە ماتۆڕێکی کارەبایی کە پێڵێن medium voltage کە پێڵێن starting motor ئەو سورعەیە دروستەکەین تا ئەو کاتەی ئاگرەکە دروستە بێت تا کاتەی سووتان دروستە بێت کە سووتان دروست بوو لە سورعەیەکی معەیەنە و ماتۆڕەکەمان فەسڵەکە ماتۆڕە کارەبایەکە فەسڵەکە ئەمێنێتەوە لەسەر وزە مێنێتەوە لەسەر ئەو ئاگرەی کە دروستە بێ بۆی بەردەوامی بدا بە سوڕانەکە ئێمە سوڕانمان دروست کرد کە سوڕانمان دروست کرد پێویستمان هەیە بە ڤۆڵتەیەکی پێویستمان بە ڤۆڵتەیەکی DC هەیە بۆ generator بۆ ئەوەی power مان بۆ دروست بکە ڤۆڵتی DC یەکەش بە دوو قۆناغ دەستمانەکەوێت یان لە ڕێگەی لە ڕێگەی باتریەوە کە لە بیدایەت ئێمە ڤۆڵتێکی AC مان نییە یان لە ڕێگەی ڤۆڵتێکی کە ڤۆڵتی AC مان دروست بوو لە ڕێگەی inverter ەوە یان لە ڕێگەی rectifier ەوە کە diode ن ڤۆڵتی AC یەکەمان بۆ ئەکاتە DC کەواتە خولانەوەمان هەیە کە وزەیەکی میکانیکیە ڤۆڵتێکی DC شمان هەیە لە rotor کەواتە ئێمە ڤۆڵتەیەکی AC مانە دادێ بە میقداری 15 کیلۆ ڤۆڵت کە 15 KV لە generator بە پێی وەحدەکانە گۆڕێ هەمانە 15 کیلۆ ڤۆڵتە KV یە هەمانە یانزە KV یە کە یانزە KV کەواتە پا وزەی کارەبامان بۆ دروست بوو ئەم وزەی کارەبا پێویستمانەوە بیگوازینەوە بۆ کوێ بۆ شەبەکات چونکە بەڕاستی ئێمە وەکو لایەنی بەرهەمهێن ئیشەکەین نەک یەک لایەن چونکە کارەبا لایەنی بەرهەم پێکهاتووە لە لایەنی بەرهەمهێن لایەنی گواستنەوە کە هێڵەکانی دەرەوەن لەگەڵ لایەنی دابەشکردن کە ئەوە کەوێتە ناو شارەکان چۆن تەوزیعەکەن چۆن دابەشەکەن ئێمە پا وزەی کارەبامان بەرهەمهێنا بە 15 یان بە 11 KV دێتە ئێرە لە ڕێگەی breaker ێکمان هەیە پێڵەن GCB generator circuit breaker لەو ڕێگەیەوە ئێمە ئەتوانین بە ڕێگەی synchronization ئەم وزە کارەبایی کە دروستمان گرتووە بیگوازینەوە بۆ محاویلەکان بەهۆی بوونی مەترسی و شوێنانەی کە باسمان کرد بەهۆی بەرزی پلەی گەرما یان بەرزی پەستان یان بەرزی ڤۆڵتێ ئێمە ناتوانین لە نزیکەوە شوێنەکان ببینین بۆی ئەم مەترسیە لەسەر ژیانمان دروست نەبێ لە دوورەوە تەنها ئاماژەیەکمان پێدا و بۆ پاراستنی گیانی ئێوە و خۆشمان. لەسەرمان ئەوەیە بەس ئەوە وزە کارەبا بەرهەم بێنین دابەشکردنی ئەوە ئەکەوێتە سەر ئەستۆی وەزارەتی کارەبا پلاندانانی خۆیان پلانیان چۆنە چکە وەکو شارەزامی ئێمە کوردستان تۆڕێکی هەیە کە ئەتوانێت کە ئەم وزەیە بدا لێرەوە بە هەولێر یا بە دهۆک و یا بە سلێمانی خۆیان دابەشی ئەکەن بەپێی بەپێی جەدوەلی بە بەرنامی کە خۆیان دایانناوە ئێمە ئاگادار نین لەو بەرنامەی کە هەیانە چۆن چۆنیە دای ئەنێن چۆن چۆنیە پلانی بۆ ئەکەن بەس ئێمە لەسەرمانە کە ئێمە ئەو کارەبایە بەرهەم بێنین و تەوزیعکردن لەسەر حکومت بەپێی بەپێی و حساباتە بێ ئەگەر ئێمە وێزگەکەمان بە کامل تاقە ئیش کاتەمان بەشی سلێمانی هەرەبێ بکات یعنی بەڵام لە بەعزێ حاڵەت هەیە لە زستان و لە هاوینە کە خواست لەسەر کارەبا زیا ئەبێ لەو کاتانەیە بەعزی کێشە دروست ئەبێ یا کاتێک کە مەسەلەن ئێمە سیانەمانەبێ یا کاتێک کە حکومت توانای ئەوەی نییە سوتەمەنیمان بۆ دابین کا بۆ کاملی یەکەکانمان لەو کاتانەیە کێشە دروست ئەبێت ینی بە حقت ینی لە هەردوو سەرەوە غازەکە باشترە لەسەری ئەو با بڵین جدوی اقتصادی کە ئێمە حکوومەت کە لەسەر حکوومەتە کە سوتەمەنیمان بۆ دابینکە لەسەر حکومەت تەبان ئاسانترە کە غازەکە کولفەکەی کەمترە پارەکەی کەمترە کە بۆمانیت چکە گازەکە خۆمان ئیسا پاڵەگەەوە ئەمانە نییە بەش بکات بەشیەوە بک کە بتوانێت ئینتاجیەوەێ هەبێت و گازەکەمان بۆ بنێرە کولفەشی زۆرە. بۆ لایەنی حکوومەتەوە تەمان غازەکە ئاسانترە سەرچاوی سروشتیە و پاکترە بۆ حکوومەتیش باشترە و ناحیە اقتصادی بۆ ئێمەش وەکو وێزگە زۆر زۆر باشترە کە بە غازی سروشتی ئیشکا کە غازی سروشتی ئیشەکە هەم ئێمە ئینتاجەکەمان زیاتر نەختێک زیاتر ئەبێت یعنی نەختە بەرهەمی کارەباکە زیاتر ئەبێت هەم غازەکە پاکتریشە لە گازەکە و کێشەمان کەمتر ئەبێت کێشەی تەکنیکیمان کەمتر ئەبێت. سەرەتا خۆپاراستنە لە وەزگەی ئێمەیە و ئامانجی ئێمەش کەمکردنەوەی ڕووداوی نەخوازراوە وەکو ئەیبینن ئەو شتانی کە پێویستە ئێمە لە کاتی کارە بەکاری بێنین کڵاوە لەگەڵ عینەکی سەلامەتی لەگەڵ بڵین یەلەگی فسفۆری لەگەڵ پێڵاوی safety یە ئەم چوارشتانە کە ئێمە بەکارێنین کەمترین بڵین خۆی پێوترە personal protective equipment ئەوانە معداتی وقای شخصیە بڵین کەمترین شت کە ئێمە بەکاری بێنین لە مەحەتای ئەو چوارەیە بێجگە لەوە ئەگەر تۆ بڕیتە ناو ئیشەوانێ بەپێی ئەو بڵین مەترسی کە لە ناو ئیشە بڵین یەت یەتە پێش یعنی بڵین تۆ ئەو مەترسی کە بینی لە ناو ئیشە زیاتر ئەتوانی زیادی کە یعنی دەستکێش بەکارێنی زیاتر بڵین دەستکێشی کارەبا هەیە دەستکێشی تر هەیە وەکو لیحام و ئەوانە بەپێی ئیشەکەیە ئەگەر ئیشی تۆ میکانیکی موادی میکانیکی بەکارین ئیشی تۆ کارەبای موادی کارەبایی بەکارێنی ئێمە یعنی لە هەموو activity یەک طبعا هەموو حرەکەت لەناو ئەم مەحەتەیە کۆنترۆڵ ئەکرێت لە ژێر فۆرمێک پێوترە risk assessment risk assessment بڵین بە جنرال هەمانە بۆ هەموو activity یەک بۆ هەموو هەڵسوکەوتێکە لەناو مەحەتەیە بکرێت بەس وەکو تریش یعنی وەکو بڵێن ئیش تایبەت بە ئیش ئەو فۆرمەکەمە بەکارێنین سێرەکەین ئەو شتانی کەمە ترسیدارە لە ناو ئیشە تێگەی کە هەبێت ئێمە تهدیدەکەین و کۆنتترۆلێکەین لە ڕێگەی سیستەمەوە ئیتر هەنێ جار تۆ پێویستەکات مەواد زۆر بینی هەنێ جار تۆ پێویستەکە سێرەکەی بڵین هینەکە مەترسیە مەترسیەکە ئەوەندە نییە یعنی تۆ ئەتوانی بڵین بە شێوازێکی کەمتر کۆنتترۆلیکەی تر بەپی مەترسیەکەیە چەند گەورەتر بێ ئەوە احتیمامی زیاتر پێی چەند کەمتر بێ ئەوە احتیمامی کەمتر پێی بڵین وەکو ئیجرات ئێمە کە هەمان بێت پێوترێ ئیجراتی emergency ینی ئیجراتی تەواری لە هەر حاڵەتی ڕوودانێکی first aid دا بێت یان ڕووداوێکی ئاگر بێ یان ڕووداوێکی بڵین سروشتی بێت وەکو ئەم زیلزال و هەوای عاسفی شتێکە ئەمانە بڵین وەکو ئیجرات ئێمە پەیوەندی بە CCR ئەکرێت CCR پەیوەندی بە ئەگەر طبی بێت حاڵەتەکە پەیوەندی بە تەندروستی بەشەرەوە هەبێت پەیوەندی بە یەکەی فریاگوزاری مەحەتە ئەکات ئەوان وەکو مبدەیەن first aid ێکی ئێنێ بۆ کەسێک کە برینار بووی تر یا شکاوی یا شتێک کە ڕۆدە دوای ئەوە ئیحالی چەمچەماڵە کرێ خەستەخانەی چەمچەماڵ. بڕی ئەو کارەبایی کە بەرەم هاتووە بە چ شێوازێک بۆ تۆڕەکان ئەگواسترێتەوە؟ کاتێک ئەمانەوێ بیبەستین بۆ هێڵی گواستنەوە مەرجی ئەوەمان هەیە کە پێی ئەڵێن synchronization مانای وایە بەستین بەستینی ئەوەیە ئەبێ سەیری هەردوو لای ڤۆڵتی ڤۆڵتیەی دەرەوە بڵێین هێڵی گواستنەوە لەگەڵ ڤۆڵتیەی generator کە دروستێکە لەگەڵ frequency ە ئەو کاتە کە لەیەکەوە نێزیک بوو ئەتوانین بیبەستین بەیەکەوە و بیگوازینەوە بۆ دەرەوە ئەجا کە گواستمانەوە بۆ دەرەوە دوو شێوازمان هەیە بۆ بەکارهێنانی ئەو کارەبایی کە دەرەچێ یەکێکیان ئەوەیە کە خۆمان بەکا کە خۆی بەکاری هێنە بۆ پێداویستی خۆی ئەو محەولەی کە لە پشتمەوەیە ئەو محەولەیە پێ ئەڵێین ئێمە unit auxiliary transformer مەبەستی ئەوەیە ئەو محەولەیە کە پێداویستی کارەبای خۆی وحدەکە بەکارێ هێنێ. وای لێکا کە ئەو معداتەی کە ئەو ئالیاتانەی کە لەناو تۆرباینەکە خۆیەتی بە کارەباکەی خۆی خۆی کە دروستیەکە خۆی ئیشی پێ بکا ئەنجا دوایی بیگوازێتەوە بۆ دەرەوە ئەجا کە گواستەوە بۆ دەرەوە ئێنم بە بە پانزە KV معناوی 15000 ڤۆڵت ئێمە دروستیەکەین کاتێک کە ئەیگوازینەوە بۆ دەرەوە بۆی ڕەبتی کەین بە هێلی گواستنەوەی کە تەوزیعی کەین بڵێین بەشی دابەشکردن بەرزیەکەینەوە بە محەولەیەک پێی ئەڵێن محەولەی step up معنای وایە پلە پلە بەرزکردنەوە بەرزیەکەینەوە لە 15 KV ەوە واتە 15000 ڤۆڵت بۆ 132 KV واتە 132 هەزار ڤۆڵت هۆکاری ئەوەشە بۆی ئێمە کاتێک کە ڤۆڵتیە بەرزەکەینەوە تەزوو تەزوو کەمتر سەرفەکەین یان تەزوو کەمتر بڵێن یعنی لێمان بڕوات فوایە وای لێکەین ڤۆڵتیەکە بەرزکەینەوە بۆی بگات بە بە ئاستێکی باشەوە بێ ئەوەی خەسائیر کە پێڵێن یعنی کە لێمان لێمان بڕوا بڵێن بێ هیچ و خۆڕایی بڵێن کاتێک کە لە قۆناغی پانزەوە بۆ 132 کەیڤیەوە بەرزێکەینەوە ئەچێتە قۆناغی دابەشکردن قۆناغی دابەشکردن ئەوەیە ئێمە ئەیدەین بۆ شوێنێکمان هەیە پێی ئەڵێن switchyard معنای وایە شەبەکات ئەو شەبەکاتە ئیشی ئەوەیە ئەو کارەبایی کە لە تۆرباینەکانەوە دەرەچێت وەری ئەگرێت و دابەشێکە بە پێی هێڵەکان چەند هێڵت هەیە بۆ نمونە هێڵمان هەیە ئەڕوا بۆ سلێمانی هێڵمان هەیە ئەڕوا بۆ تاسلوجە بۆ مەعمەلی بۆ ئیتر بۆ هەر مەعمەلێک بڕوا ئەم ئیشی چی ئەکا ئەم شەبەکاتە وای لێکا بۆ نمونە تۆ مەسەن ئەتەوێ ئەوەنە کەیڤیە بنێری بۆ سلێمانی ئەوەنە کەیڤیە بنێری بۆ تاسلوجە بۆی ئەو کارەبایە بگوازیتەوە بە هێڵی گواستنەوە کاتێکە ئەیگوازیتەوە بە هێلی گواستنەوە لەو دیوەوە مەحەتەی خافیزەمان هەیە واتە substation ی پێڵێن ئێمە ئەو substation ە ئەو مەحەتەی خافیزەیە مەحەتەی داگرتنی ئەو پلەی ڤۆڵتیەیە ئیشی چییە کاتێک کە بە 132 وەرێگرێت ئیتر ئەویش بە هەمان شێوە دابەشێکە بۆ چەند بەشێک بۆ نمونە ئەیکاتە 33 ئەیکاتە یانزە لە 33ەوە بۆ بۆ 33 و بۆ یانزە ئەنجا دوای ئەوە ئەوە وتمان substation ی پێڵێن ئەلەوێوە بە هەمان شێوە ئەیگوازینەوە بۆ هێڵەکانی ناو ماڵان ئەوەی کە خۆمان لە چواردەوری خۆمان هەیە لە گەڕەکەکانە ئەوە پێڵێن هێڵی گواستنەوەی ناو ماڵان مەحەتەی تەوزیعی پێڵێن بۆی کارەبا ئەو کارەبای یانزە کەیڤیە بیگەێنێت محەولە دانین لە ئەو یانزە کەیڤیەوە دایەگرێت بۆ 400 ڤۆڵت بۆی بتوانین ئێمە بەکاری بێنین بۆ ناو ماڵ بۆ پێوە پێداویستی خۆمان. پاش بەرهەمهێنانی وزەی کارەبا لە یەکە غازیەکانمان کۆمپانیای ماس بۆ بەرهەمهێنانی وزە بیرمان کردەوە لەوەی کە ئەو وزەی کە لە بەرهەمهێنانی کارەبا لە یەکە غازیەکانمان بە فیڕۆ ئەچێ وزای دان بۆ پاکڕاگرتنی ژینگە سوود لەو بەرهەمە لەو پاشماوە بە فیڕۆچۆی کە لە یەکە غازیەکانمان بە فیڕۆچێ سوودی لێ وەربگرین بۆ بەرهەمهێنانی کارەبا. لەم بیرکردنەوەیە بۆیە لە قۆناغی چوارەما بڕیاری دامەزراندنی combine cycle درا کە بەرهەمهێنانی کارەبایە لە ڕێگەی steam ەوە واتە لە ڕێگەی بوخارەوە بۆ ئەو مەبەستە ئەو پاشماوەیی کە لە سووتانی کە لە سووتان دروست ئەبێ جاران پێشووتر لە قۆناغی یەکەم و دووهەم و سێیەمە لە ڕێی exhaust ەوە ئەچوویە جەو ئەمە زەرەرێکی بە جەو ئەگەیان کە بۆ ژینگە باش نەبوو ژینگەی پیسە کرد دووش وزەیەکی وزەیەکی وزەیەکمان بە فیڕۆ ئەچوو بۆیە بڕیارماندا سوود لەو وزە وەربگرین بۆ بەکە بۆ دروستکردنی وزەی کارەبا لە ڕێگەی combine cycle ەوە ئێستا ئەو وزەی کە جاران لە exhaust ەوە دەرەچووە دەرەوە ئێستا ئێمە بەوابەیەکمان هەیە لە باتی لێ دەرچە بەکاری دێنین بۆ گەرمکردنی ئاو بۆ گۆڕینی ئاو لە شێوازی ئاوەوە بۆ بخار. بۆ بەرهەمهێنانی کارەبا لە ڕێگەی بۆیلەرەوە. ئێرە بۆیلەرە، ئەو گەرمیەی کە بە دەرەجەی حەرارەی تەقریبەن 550 دەرەجەی حەرارە لە ئیگزۆسەوە دەرەچوو، ئێستا ئێمە بەکاری دێنین بۆ گەرمکردنی ئاو، بۆ گۆڕینی ئاو بۆ بوخار، بۆ ئەوەی steam turbine ەکانمان ئیش پێ بکەین. توانیمان سوود لەو وزە بەفیڕۆچووە وەربگرین بۆ بەرهەمهێنانی وزەی کارەبا لە ڕێگەی steam turbine ەوە و توانیمان وزەیەکی کارەبای هاوڕێی ژینگە بۆ هاوڵاتیانی هەرێم دەستەبەر بکەین. هاوڵاتانی هەرێم ژینگەی هەورێممان بپارێزین لەو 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 پاشماوانەی کە لە ڕێگەی یەکە گازیەکانمان ئەچوونە جەوە. پاشەوەی هەڵمەکەمان بەرهەم هێنا لە بۆیلەرەکانەوە لە ڕێگەی pipe ەوە بە دوو شێوازی زەخت کە کە یەکەمیان پێڵێن high pressure زەختی بەرز دووەمیان پێڵێن low pressure ئەیگوازینەوە بۆ steam turbine ەکانمان ئەگوازینەوە بۆ steam turbine ەکانمان بە هەمان شێوە دوو جۆر تۆرباینمان هەیە یەکێکیان پێڵێن high pressure یەکیان پێڵێن low pressure و بەمەش سوڕانەوەیەکمان بۆ دروستەکات وزەیەکی میکانیکی لە generator ەکەمانە بۆمانە گۆڕێت بۆ وزەیەکی کارەبایی کە بەم شێوە بە شێوازی دووهەم توانیمان کە لە ڕێگەی هەڵمەوە وزەی کارەبا بەرهەم بێنین. لەم وێستگەیەدا واتە وێستگەی بەرهەمێنانی کارەبای سلێمانی لە چەمچەماڵ بە شێوەیەکی سەرەکی پشت بە غازی سروشتی ئەبەستن بەڵام وەکو یەدەکێک یان وەکو standby ەک لە هەمان کاتا پشت بە گاز ئەبەستن ئەگەر حاڵەتێکی emergency یان بۆ نمونە لە کاتی نەبوونی غازی سروشتیە دەتوان پشت بەم گازەش ببەستن تا بەرنامەیەکی تر بەخوای گەورەتان ئەسپێرین خوا یار و یاوەری هەموو لایەکتان بێت.